لێرە لە حاجی ئۆمەران یەکەم بەفری ساڵواری، لێرە وەرزی سەرما و سۆڵە و بەستەڵەک سەرەتایەتی و دەستی پێکرد. حکوومەت لێرە تەنها یەک بەرمیل نەوتی دابش کردووە. لە کاتێکدا ئەم بەرمیل نەوتە تەنها بەشی 15 تا 20 ڕۆژیان دەکاتن. لەگەڵ ئەمەشدا هاوڵاتیان لە دۆخێکی خراپی داراییدا دەگوزەرێن. یەکەم بەفربارینی ئەم ساڵە لە حاجی ئۆمەران بەفر ناوچەکەی سپی پۆش کردووە. 8 سانتیم بەفرباریوە. پلەکانی گەرما بۆ ژێرسفری سەدی دابەزیون. هاوڵاتیان دڵخۆش و شادمانن بەبارینی ئەم بەفرە و داوا لە خوای گەورە دەکەن ڕەحمەتی زۆریان بەسەردا ببارێنێ و لە وشکە ساڵی ڕزگاریان کات. لەولێرەوە هاتینە سوپاس بۆ خوای گەورە دیارە یەکەم بەفرەباریە. لەگەڵ ئاموزایم هاتن گوتمانزەوەی بگۆڕم بزانین کووەژەل ئەمدولا ماشەڵا بەفرەتی خۆش باریە. بەخوای برام هەموو خەتای خۆمانە شاڵە خوای گەورە ڕەمان پێدەکا بە ئەعملی مەناکە بە ئەعملی مەوی بەعیاتی نەبەفر دەباری نەباران دەباری چونچی هەنگگونە عبارین شاڵە ڕوو لە خوا دەبین خوای گەورە و هیشکاتیەمان لە سەلاتدا. لەگەڵ یەکەم بەفربارینی نعی ئازیۆماراندا ئێمەش لە چۆمانەوە سەردانمان کرد و خۆشحاڵ بووین بە بەفربارینی ئەم ساڵ و ئومێدەوارم خدای گەورە کلا وشکە ساڵی نەزات مامدات و زیاتر ڕحمەتی خۆی بەسەرماندا ببارێنێت و ئێمەش بۆ جەوێکی خۆمان و چەندەها یاریکردن سەردانی ئەم ناوچەیەمان کرد. حاجی ئۆمەران ناوچەیەکی ساردە و ساڵانە بەفرێکی زۆری لێدەبارێ و ژیان لەم شارەدەیە سەخت دەبێ و هاوڵاتیان پێویستیان بە زیاتر لە 6 بەرمیل نەوت دەبێت. کەچی حکوومەت تەنها 1 بەرمیل نەوتیان پێدەدات. سەرەتا بەخێر بێن دەربارەی کەشوهەوای حاجی ئۆمەران. حاجی ئۆمەران شوێنێکی سەرحدودیە، بەڕاستی زۆر زۆر ساردە. سەرمایەکەشی لە مانجی لە دەی دەدەست پێ دەکا حتا نزیک مانجی 6 ئێمە سۆبە پێ دەکەین. ناوچەی حاجی ئۆمەران لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستان ساڵانە سارترە و پێویستی بە نەوتی زیاتر هەیە لە شوێنەکانی تر بەنسبەت شارەکانەوە. بێگومان ساڵانە زستانێکی زۆر زۆر سەختمان، یعنی زۆر سەختە. یعنی بڵێم ئێستاوە یەکەم بەفربارین لە ئازیۆمەران بە حەقت، یعنی سوپاس بۆ خۆی. ئەگەر بێت و کارەبا 24 ساعتمان نەبێ سوتەمەنیش بێ حیسابمان دەوێت. زستانی سەختی حاجی ئۆمەران بە جۆرێکە زۆربەی کات بەفر دەبارێ و کاتەکەی لە وەرزی پاییز دەست پێ دەکات تا وەکو بەشێک لە بەهاریش دەڕوات. پلەکانی گەرما لەم ناوچەیە نزیک 20 پلە بۆ ژێرسفری سەدی دادەبەزن. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی حاجی ئۆمەران.